ئێمە ئەمڕۆ وەکو قوتابیانی زانکۆی پۆلەتەکنیکی هەولێر وەکو عادەتێکی ساڵانە هەڵساین بە ئەنجامدانی ڤیستیڤاڵی خواردنی کوردەواری و لەگەڵ جلوبەرگی کوردی. ئامانجمان لەم ڤیستیڤاڵە ناساندنی خواردنی خواردن و کولتوری کوردیە بە هەموو جیهان و بە نەوەی داهاتوو. و ئێمە کۆمەڵی قوتابیمان لەگەڵن کە بیانینە، واتە عەڕەب، سووری یان وڵاتانی دەرەوەنە. ئامانجمان لەوەیە کە لە ڕێی ئەم کولتوری کوردی و خواردنەوە ئاشنایان بکەین بە کولتوری کوردی، خواردنی کوردی. خواردنەکانمان هەمووی جیاوازە، هەموو خواردنێکی کولتوری کوردەواری جیاواز لێرە بەدی دەکرێت. قوتابیمان هەیە خواردنی هەورامان، خواردنی دۆ، خواردنی بادیانی، هەموو خواردنێکمان لێیە و ئێمە ئەمڕۆ دەیسەلمێنین کە کولتوری خۆمان، ئەو کولتورە جوانەمان پاراستووە، جلوبەرگی کوردی و دوژمنانی کورد زۆر لە مێژە هەوڵ دەدەن کەوا ئەم کولتورە نەهێڵن، بەڵام ئێمە ئەمڕۆ وەکو نەوەی داهاتوو بە هەموو جیهان دەیسەلمێنین کە ئێمە کولتوری خۆمان پاراستووە و دەیپارێزین و هەوڵیشی لە بۆ دەدەین کە سەری بێخین. ئێمە وەکو قوتابیانی بەشی ژمێریاری زانکۆی پۆڵۆتەکنیکی هەولێر هەستاین بە ئەنجامدانی ئەو فیستیڤاڵە، چای سەماوەرمان حازر کردووە، خواردنی کوردەواری، چادر و خێوەتگە و دۆ و مەشکە، بە هەموو کەرەستەی کوردەواری بەشداریمان کردووە و دەستاڕمان هێناوە بۆ ئەوەی ئەو خوێندکارانەی کە ئاشنا نین بە کەلەپوری کوردی ئەو شتانە ببینن لێرە. ئێمە وەکو قوتابیانی بەشی ژمێریاری کە هەڵساوین بە ئەنجامدانی فیستیڤاڵێکی کەلەپوری لێرە هەستاوین بە هێنانی دەساڕ، خێوەت و ڕەشماڵ و سەماوەر و هەندێک خواردنی کوردەواری کە هەندێک قوتابی کە خەڵکی ئێرەن یان مەسیحن یان قەومەکانی ترن کە ئاشنا نین بە کەلەپوری کوردی لێرە ئاشنا دەبن پێ، یان خواردنی کوردەواری کە هەندێک کەس نەیان خواردووە، یعنی هەموو شارەکان لێرە تێکەڵ کراوە، پێکەوە ئاشنا بوونە. زیاتر بەشداریکردنمان خواردنە کوردەواریەکان بوو، وەک بریانی بوو، دۆڵمە بوو، تچمە بوو، دۆغەوا بوو و هەروەها شیرینیش بوو. ئەو شیرینیانەی بە خۆمان دەست کرد بوو، ئامادەمان کرد بوو، بەشێکیشی لە دوکانەکان هێنابوو ماڵێ لۆی دروستکردن و هەندێکمان لە دوکانەکان هێنا. زیاتر ئەوە ئیشی کچەکانە، ئیشی مە نییە. ئەمە زیاتر بۆی ماندی بووین کە تەوزیعمان کرد و سەرپەرشتی ئیشەکەمان کرد. ئەرێ وەڵا عایدی خواردنەکە و تەوزیعکردنەکەی بووین ئەمە زیاتر. دۆغەوەیە و دۆڵمەیە و تیشمەیە، ئەو خواردنانە کوردەواریانەمان هینەیە. لێرە لەگەر جەماعەتی قسمی و خوێندکار و قوتابیەکان هەمومان خڕ بووینەوە لە بۆ ئەوەی کە ڤیستیڤاڵێک ڕێک بێخین. بە پێویستمان زانی لە بۆ ئەوەی کە نەوەکانی داهاتوومان زانیاریانی هەبی لەسەر ئەو خوارد و کولتور و وانەی کوردەواری نەفەوتێتن و هەر بمینێتن. نەجات.